خوای تعالی لە قورئاندا ئەفەرمێت کە باسی موسامان بۆ ئەکا سەلامی خوا لە موسا بێت کە لە ترسی قەومی فرعون ڕائەکا لە ترسی فرعون و دار و دەستەکەی لە شاری مصر دەرەچێ و بەرەو مەدیەن ئەکەوێتە ڕێ ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون بینی کۆمەڵە خەڵکێک مەڕیان پێوە ئاوەدەن ووجد من دونهما امرأتين تذودان وبینی دوو ئافرەت لەو دوورە لە دووری پیاوەکان وەستاون ڕۆی بۆ لایەن قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير ئێمە ناتوانین تێکەڵی ئەو پیاوانە بین هەتاوەکو ئەوان مەڕەکانیان ئاوەدەن و ئێمە باوکمان پیرە ناتوانێ بێت ئەم حەیوانانە بلەوەڕێنێ ئێمە هاتووین لەگەڵیان ئەفەرمێت لە دوای ئەوە فسقا لهما ئەم جاکە مەڕەکانی بۆ ئەو دوو ئافرەتە ئاودا ئەوەنە بە شێوەیەکی ئەخلاقی بەرز و جوان ئەو دوو ئافرەتە گەڕانەوە بۆ ماڵەوە بۆ لای باوکیان وتیان باوە کەسێکی وامان بینیوە زۆر ئینسانێ بە ئەخلاق ئینسانێکی چاک ناردێ شوێن موسا سەلامی خوای لەسەر بێ یەکێک کچەکانی نارد خدا ئەفەرمێت فجاءته إحداهما تمشي على استحياء زۆر بە حەیا و شەرمەوە ئەو ئافرەتە هات بۆ لای موسا قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا باوكم بانكتك بۆ جەزای ئەوەت بداتەوە کەوا ئەو چاکت لەگەڵ ئێمەیا کرد كاتي الريب لاي وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين ما ترسى أو الرزقارت بلو قوم ظالمة شاهد لآيتك فجاءته إحداهما تمشي على استحياء زور بحياء وبشرم أو آفرتها بولاي موسى سلامي خويد سربيت وفضائلي حياء زور برا كانم أجر پاداشتي إنسانك بحياء بيت لەلای خوای پەروەردگار و لە میزانی خوای پەروەردگار زۆر قورسە